وەکو ڕۆژە و مەها لەو دوورە دەرکەوت لە نێو عەشق و ئاهی ئێمە سەرکەوت وەکو ڕۆژە و مەها لەو دوورە دەرکەوت لە نێو عەشق و ئاهی ئێمە سەرکەوت کە ئەو لێوە و ددانەم دی بەجارێ لەبەر چاوم ون بوو لان و دڵەکەم کە ئەو لێوە و ددانەم دی بەجارێ لەبەر چاوم هەم بوو لەعل و گوڵەکەم. دەنگێ داک پێلت پێلت خابیرێ زاخۆ هەند وسا خۆش دەست خۆش بەلێ تەبعا بەڵێ بەڵێ. پێنج بەڵێ پێنج بەڵێ فەرموو دەفر فەرموو. پێنجت بێ بەبی دە. پیرۆزە پیرۆزە کارتێکی سەوز بێگومان ئەو بەشداربووانەی کە لە قۆناغی یەکەم سەرکەوتوو دەبن ئەم کارتە وەردەگرن پێنج بەڵێت وەرگرتووە چ هەستێکت هەیە؟ هەستێکی زۆر زۆر خۆشم هەیە و چاوەڕێی ئەو سەرکەوتنەم نەدەکرد زۆر سوپاس بۆ خوای گەورە.